ڕۆژێکیی بەهاری من یگڵاندا لە شاری وکانەوەوسڵاوێک بۆ ئازیزان و خۆشویستانی و کەناڵێکە شوبی شارەکانی شاعیدانی کورد بە گشتی و کلاسیک بە تاایبەتی دەکرێت دو سوپاسێکی بەرفراوان لەو خۆشبیستانیکە ئەم دەنگی من بگوێ ڵگە. بەڵمرا بوو بە خۆشستان لەم بەشە لە بەڕامەکەدا لەسەر قانە بدو قانە شاعریچەسااوەکان نسرراەوە بەڵام پێم وا بەهێشتا لەسەەرخانە قسانەکەراەوە بە پێی ئەوەی قانە ئەگەر انسااف خۆی بدەی کابرایکی دوو شخصەتی و دوو دەورە ژیانە ر كان على دو اولي شاعري دهلحزة جو و شخاني دولا شو او ايران اودا لغ عراق فاصله زرنا مريان وتتكون زل زر براحي أمدي اودي کردو غرا تا ج منامله وما وساحقي باصلكر لارانج ب و كلوررزخانش ما مستستا حتى لا كتب گران ماياكي. زیێدە بە دەسخەتی خۆی ختبی ج ئەایی ئەو عینی بە کوردی هەیەەکە یەکەم ڕرااک بیرران وەکە ختبی جایی بە کوردی خو ماوە دەسخەتەگەشی بەڵام بۆ دەڵم دوو داە ژیانانیە دەورێ ئەو بووڵی کتێبەکانی کتاب دەکرا دەگەێت بۆ دەوری مەیک تاڵزە سەر حڵزانانی ڕۆژم بیری کوردی بووە کاڵ وکەچ. شعری کوردی شیعریی سادا داستانی قانە لە حجد دەسپ پێ کرد و ڕۆژیا رححمان حی ڕحمان سااتمەزەنی کردشان یا لێ ف کی دوبرا و پتوکی خوابرارا و لەو ش ععلانانی حڵەتی بەیت و باوی عوامانی هەیە و لە مەلیز دا دەخندرا و پێ پێدەکنین و تەعانیش تەبرکن ناسکی بووە زۆترش حڵەتی تنەنون ژیانی قایانە زۆترری حڵەتی تنەنەزی بووە ئەمە وردەوردە قێنە دەورەی ن ئویدری سر دەبیێت ئاوارەی دەبیێت دەوری نایدری ملێک دەبیێت ئاوارە بوو نو دوبارە حالڵاتتن دەست داجیکردنی عر بوو هاتنە ئەمدی و کوما دیایشار عەبی دووەم لە کۆماری محبات را پشداری د کاێت ئەمدی و وەکشااعێکی گەلز را سریەوە

تقریبا غەزە لە هایب قووت و مەسمنمی ها چپی و تاوەیگە دەڵێت بژی کاکیلیێنم بۆ نەهای لەگەڵ دەێ هزاران و فەقیران دەبینی گە سەردەمدا بۆ مەلایگەەوە گەورەترین لەغێلاچون بووە کەی بۆ خۆشی بە کوورەکانی ووت بوو دوایمەریم بڵیەکەێنەوە، ئەو کشاریاە بوو بۆ پاژ مەرگگە، و مانا شعی پاژ مەگەشت بدا خاوامی شخصی لەسرا. ئەمە قە ئەو کاتە کە لە ئێران زیلمدان دەبێ. شعر دا بەنظری من باارتقااي دیوانەکەەتی چن ئەادبیاتي هەموو گررانانی دنیادا حفسيةكر موضوعات شعري دەروي حفسية م او شاعرانان ك شاعدان موت بتب شاعری شوژية ڕوبنگکاری لەقاتی ژانی دا دەکرێنە زنددان و لە زیندان شاعرداران چۆنی دیێنە دەێ نازانم هو مثلا لە راندا سعد سلمان محمد سعد سلمان مشهوره بارك الشعراء مشهوره زور شعيره ونمان لازم نكره ونشعيره كل ادباتي عرب دا فارس ذا كل ذا ولي لكل ذا قناه او بيتين وايما برزا عيب دوين وهو شعر حفصي كذا سخين مبا بشكي بس ما صار قصه اللي جاني حفص جاني قانع اخر النهار جيانم كن جيبان دي خانه ام كلبت مرحمي زامي دري ديوانه شی ئازایم دەوێ خوێنم خەنەز بۆ دەست و پێی حەڵقى هەڵلقەی پێوەنم وەک پڕقلە و لەەرزانەیە گەتی دشمن و ئەزانێ من بەدیلی لاڵە بم باشش بزانێ کونجنانم قوتابی خانەیە بیری ئازایم ن زیندانە فراوانتر ئەبێ قڕ بەسەر ئەو دژمنەی هیوای بەبندی خانەیەقانام ئەو ڕۆرە زیندانە بە ئازادی دەژیمسەزار لە عند لەوەی وانۆ کەریبی خانە پێما اوەکە بە ئەوجی دڵ پاکی لا سیاست و لە شعردا و لە ن تسی ودا جسارتتا دیارە ئەم شعره دەبارەی کلاسسی شعر و هاتو تسری ننسبت بەو شعاعانی کە ئەووە قو توێتتی ولا مثللا گوڵ دیوان شعاعرەکانی عاضدا فقی جووره لەگەڵ وانك ئەم شارر گەشت ئاستك لەگەڵ شاعرانی ب قووتتی غزلوری سردەم دەێ بە ناسرێ هررچەند قاان غزەل وێش ناسرراونێ بە مس وێش بەڵام کاات دەسرەر مثل غزلو غەزەری بە قوۆت نبژادەکە کەمیناهێن و دەوێت ئەو ئاستیکە شعاعە بە خۆتەکانی مەمسن لەکو حێکەکە و بێخ و ئەوان لە پیان قو و هادونوە شێریگەی دخێن بۆ و خاتە لە ژیانی گلەربوو لە شایی خۆی دەک فە لەگە ڕاستەوەەبێ بۆ هیچ پوچی دەورەکەت گرگگە بێتێشانی ڕان و دەست دەبێتە ئەو لیا بێ حایی با ئەوڕۆ قڕ بەسەرداکە حیاکە دەڵانسەەر بەە و شادە و یا கொل ئەگەر ئەقli هەبێ q سر لە خاگناک دەر چکە ڕۆژی درخڵ و گەەر mi با م شارعر ئاسی شارعەکەی لەوە ناچێککە شاعی دورورانی پێشتری خۆی دەوریی عاشوانیەکەی دەوری فقیلەکەی کلۆ ڕژیاەوە دووری حجدەکانی کە بەشارعری سادەی مەسنەوی تقری بن تنزی مسی و کوی تێگەر نکرا قانە تاکونە ڕژان خری بەرە لووتکە هەقشاەوە بژگە لە بیری ئازادێکی کە ڕۆژ ب لە هە شڕرشەکاندا بەرداری کردووە شارەکانی شی مەسلا سردەکە بەەزلك العند دو س بتنخێنەوە لەگەڵ ئام مشتە تەنزی فق دوۆێبارێ کللا شاریەوە بەڵام ئەو بە تەنزەکانی ناسرابوو گوە ئەمرا شعری ئەوە تەنزیەکانیڵێ عاشم هەیە لە شارە زورە ی دومانغڵێ لە خۆم و دوورە کارێکم نیە باری پێبێنم بەو مزمم منڵ پێبژێنم هەر ماڵکی من بێوارە بە ئەجیینە عالم نیێ هەرکەرا. بم تنزانه لن حجر فقنده اخر خوې بر ذکر دو په ګورې یې او په دوه ورځ مړ یې ځې خان او زور به شعر نشور جير هر بردو بر دوام به چې ګیان پر بهو الانسان هاي ګورې